ئێمە پێشکەمە گاگدار کراینەوە لە سەر ڕێگای کللاربکفری لە نزی گوندی ئاوڵاقوت کە ڕووداوێکی هاتوچۆی وەرگرانی دڵتەزیان هەیەوێ ئۆتۆمبیلێکی جۆری دایۆ تایبەت ئەدەقەمەرەیە لە کفریەوە بۆ کەلار هاتووە خێزانێکی تێدا بووە شش ئەندامن شۆفێرەکە باوکیان بووە لەگەڵ سەرنشینی پێشوە دایکیان دوو کڕودوکتیش لە دوا بووە لە نزی گوندی ئاڵاقوت کە لەوێ پردێکی جێدا بۆ تێپەڕبوونی ئەو ئاو لافەوەی کە دروست دەبێت لەو ناوچە ئەم ئۆتۆمبیلە کۆنتترۆلی دەدەزا کۆتۆتە ناو شی و دۆڵەوە لە ئەنجاندا دەست بەجێ دایکەکە کە لە پێش گیان دەدەستداوە بەداخۆ لەگەڵ دوو کڕودوکچەکە کە لە دوا بووە و شۆفێرەکەش بریندارە پێی زانانیەکان ئێمە تاکو ئێستا لە نەخۆشخانە فریاکەوتنی کەلارە هۆکار ڕووداوەکە بڕاستی تاکو ئێستا ڕوون نییە بەڵام و نەزانین کە وەرگڕاو کۆنتترۆلی دەدەستداوێتتر ئایا بەهۆی خێرایە بوو بێتیان بەهۆی ئەو بێت کە تێپەڕاندنی کرابیان شۆفێری تر با بڵێن سەخڵەتی کردبێت کە ئەم ناچار بێت تووشی ئەو ڕووداوا بێت بۆ ئامار و بۆ پرسیارەکانی تریش ئێمە لە ئێستاداکو بەشی ڕاگەانی سەرقاڵین بۆەوەی بۆ سەری ساڵ لە دەستپێکی ساڵی نوێ کۆنگرێکی ڕۆژنامایی دەکەین و سەرجەمۆ ئامار و داتا هۆکار ڕووداوەکان بەگشتی لە گەرمیانش بڵاو دەکەینەوە.